كاك سفين برستان وكسروتي توفي بستان لكم يعرفوني نهاية بستان لأنه يعرف قيدر بني خانة أمصال شي شتيك ينكرا ولا خوي نهاية بستان شي وين ما يكنو يهلا خوي نهاية بستان وكسراني في الشغل بيشاشي زور سباس خوش حالة ممرو لكرنوي وردي نوي 2019-2020 أنا وكسو كارو خوشويستاني خومي ورزش كارو ورزش وانعني خوشويستي در بندخا تامرو لدسبة چي دسبة كردني قولي نهابي كردستان ياري در بندخا نبوهنك دسبة كرد براسي لو باورة دام امسالة قولي نهابي كردستان زور بهز دلت لبروي لبداياتي دسبة كرد خولك وكرد دسبة كرد خولك زور بي انا كاني نهابي كردستان باش خوان آمد كردوا بۆیە ئەو یانانە باش خۆیانە بەکردێ بۆ ڕکابەرێکی باش لەسەر نازناوەکە دەبێت و لە ساڵانی پێشتر بەهێزتر دەبێت و ئێمەش نەیەچێتی تۆ پکەی کوردستانەوی بە ئێمە بکرێت ئینشاءاللە بۆ پاڵپشت و پشتگیری هەموو یانەکانی کوردستان و نابژیوانان و یاریزانان و جەماوەری خۆشەویستی کوردستان ئینشاءاللە درێژی ناکەین و هیوادارم پولی کوردستان ساڵاچەکانی تۆپەی کوردستان بە کەمترین گرفت کۆتایی پێبێت و بۆیەش ئەمڕۆ هاتمێرە خۆشحاڵم دایمە لەگەر ئەم جەماوەرە خۆشەویستە لەبەرەوەی زۆرترین جەماوەر دایمە لەم یاریە ئەبینم هیوای سەرکەوتن بۆ جەماوەرە هیوای سەرکەوتنشیان بۆیانەکەیان دەخوازن ئینشاءاللە ئەنجامی باش و باشتریش بەدەست